لەو کۆبوونەوەدا کە لە کۆنگرێسی ئەمریکا بەڕێوەچوو باز لەوە کرا کە کوردستان نمونەیەکی سەرکەوتووی لە بەڕێوەبەری و پێشکەوتنی نێوخۆیی و دەرەکی پێشکەش کردووە. ڕێکخراوەکەی ئێمە کۆبوونەوەی ئەمڕۆ تەرخان کردبوو بۆ بازرەسەر کێشەی کورد. بەڕاستی ئەمە کێشەی نێوخۆی ویلایەتە یەکگرتووەکان نییە، بەڵام لە ڕێگای مێدیا بە دەتوانین بیرورای گشتی سەبارەت بە خێران و بابەتە سیاسەکان بگروژێنین و لەبارەی ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە زانیاریان بدەین. بۆیە پێمان وابوو تەرخانکردنی باسی ئەمڕۆ لەسەر کوردستان دەتوانێت یارمەتی بە بەرچاوڕوونی بتر بکات. سیاسەتی هەرێمی کوردستان لەگەڵ دراوسێکانی وای کردووە کە مەسەلەی کورد لە بازنەی هەڕەشە بۆ نێوچەکە دەرباز بێ و ببێتە پێگەیەک بۆ ئاسایش و سەقامگیری. هەرێمی کوردستان لە ساڵانێکی ڕابردووە ئەگەر بە لەوانەیە هۆیەکی ناجێگیری لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە بینرابێ یا لە عێراقا بینرابێ، ئەمڕۆ ڕۆڵەکەی گۆڕاوە و هانای بۆ برێ لەلایەن تورکیاوە یا لەلایەن کەسیکەوە هەرچەندکە خەڵکیەکە ڕەخنەی لێ ئەگری ئەکرێت، بڵێ لەوانەیە ئەمە بۆ مەبەستی سیاسی سوودی لێ وەرەگیرە. بەڵام هەر کامێکیان بێ، ئایا ئەگەر ئەمە بۆ بەکارهێنانی سیاسی بێ یاخود هەوڵێکی ڕاستەقینە بێ، ئەمە گۆڕانێکی گەورەیە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستە و لە پەیوەندی هەرێمی کوردستانە لەگەڵ دراوسەکانە کە هەمیشە لە دۆخێکی ئاڵۆزا بووە. ئەو پەیوەندیە بۆ هەرێمی کوردستان کارێکی ئاسان نەبووە کە پەیوەندیەکانی ڕابگرێت لەگەڵ دەوڵەتانی ناوچەکەیە کە بەرژەوەندی جیاواز و دژبەیەکیان هەبوو هەنێک جار. وتاربێژان وتیان کە سەرکەوتنی ئەزموونی هەرێمی کوردستان بۆتە هۆکاری ئەوەی کە ڕوانگەی جیهان لەبارەی مەسەلەی کوردەوە گۆڕانی خێرا بخۆوە ببینێ. Well, I'll be honest with you. I'm always a little bit leery of the idea. هەمووکات من بە وریایەوە چاو لەو پەیامە دەکەم کە دەڵێت کوردستان دەتوانێت نمونەیەکی بەرچاو بێت بۆ هەموو نێوچەکە. بەڵام کوردەکانی عێراق زۆر شتیان بەباشی و بەدروستی بەڕێوە بردووە. لە گەرماگەرمی شەڕی عێراقدا کوردەکان زۆر سەرکەوتوانە ڕۆڵیان بینی و سەرەڕای جیاوازی لە نێویاندا توانیان یەک بگرنە حکوومەتێکی سەرکەوتو و بەڕێوەبرن. ئەو جڤینە لە لایەن ڕێکخراوی هاوبەندی بۆ ئەمریکایەکی پارێزراو لە کۆنگرێسی ئەمریکا پێکات و بە بایەخەوە باز لە ئەزموونی سەرکەوتووی کوردستان کرا بە چەشنێک کە بۆتە جێگای سرنجی سیاسەتوان و دەوڵەمەندەکانی نێوچە و جیهان. ئەمەش بە نیشانەیەکی بەهێز بۆ داهاتووی ڕوونی کوردەکان هاتە ئەژمار. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.